ئیرۆ جواتە پارتیە میگەها گشتی بناوێنە و بەریارە هاتستاندنیش بۆ ڕۆژە لەحدێ مانگرتنێک چێ ببێ لە جەم یۆنیسیف لە قامشتێ سەعات پێنج ئەو مانگرتنایە بەتایبەتش بۆڤان گرتیە سیاسینێ ئەبێ گۆ پەیە دێ بکەین بەڕاستی تایبەتی دوێ دەما داوی دێ گۆ گەلێکی تەسعید کریێ لە هەمبەر ئەنجومەنێ و ئالیگرێ وێ ناو سەرکردەیەوێ گۆ دەینگرتن دەبێ قۆناغا ئاوەرتە دێ ئاگۆ ئەو هەرتنێ بلەس چێ دەبن ئاگۆ تێ خوستن مەرەکارە بێ لە چاراکێ بگەڕێش بۆ دۆزاخونی کوردی ئاگۆ ئەنجومەنا نیشتمانی کوردی وەکلگرێ وێنا ئانا ناوهێزێ ناودەولەتی دێ دیالۆگ و گفتوگۆ لەسەر دکێ پەیە دێ لە خوازی وی کاری سیاسی راوستینە ئەو کاری گۆ ڕێجیمێ دەمەک درێژنی کاری بۆ ڕاوستانە ئەم تەکەس دەکنجێ گەلێ خۆر و مەلەتی خۆر گۆ ئەمێ بەردەوامن چالاکی خۆت و دکاری خۆی ئاشتیانە دێ لە هەمبەر ڤاکریارە و ئەمێ بمینن جەم دۆزا خوا حەتانی مافێ مەلەتی کورد و پرسا کورد هەندرێ سووریا پاشە ڕۆژ دێ بسەرخن.